زنی برنامه اجین صلاح تان به زمالم لبرنامه تری اجین هات مولاتان خوش بسم خودتان زنن دا تن روش را بردو بوم انرزی که به از ترکیه و سوریه هجان با تایبت لترکیه که از روزیانی که زوره بو زب به هزاران کس جانیان دزده و به هزارانی تری بریندار بو و بدین معقوم بدین کس لجر دارو پتوی بینا رو خواه کردن لن برنامه باز لوکین که لحریم کردستان هاو خمی هاولاتیان چیه باو کارساتا و هر وها او بینایانی که دروس کراون آیا از مرجشی او یعنی که لبو ملرزه خود اوانم پارزرم لگل ما بده کاکیوان سلام خواهد زناتان با خیر بن سر کاکیوان باز زنی است روز را بر تو بوم انرژی به سرکی از سوریه ایران و داخل آنی جمعی زور به زرن کس بون قربانی ها خمی برستان نکو هاولات اگر شهر اسلامی ها خمی برستان چیه و کارسات خوی او کارسات سروشیانه که لگوی زویه ابه دائما مروفکان وکو مروفایتی وکو انسانیت وکو اوی که اما خومن لی خومن من بسرا هاتو زوریش را کردن و روخانو او هاو خمیه نتوانی خربو بکره بو اوان هیچ نکا بو اوان چکه اوی بسر اوانا هاتو کارساته کی سروشتی و لی خومنه کی گوره تو نتوانی بلای من اتوانم هاو خمی چکه مال های شش حوت کسی لی روشتو مال های گوره لی روشتو مال های پسوشی لی روشتو او مگر بدم بتوانی بلای من هاو خمم بلام وکو پینا خوش بون وکو عجز بون همو من عجزین و بطاقتین بوین یعنی ام وکو انسانیت وکو رز انسانیت پی من نخوش و انشالله خواهی گوره قربویم بو کاتو بباشی هر کس لو کارساتش هم مرده بیان تیاتو به انشالله شهیده نکیوان خود زنی لحریم کردستان و عراق جانی کمپینی زور را گرده ام کمپینانه تاچن سودی هیا بو او نوچانی که زیانیم برگ تو پرسیاری یکم و تا هاوخمی و تا هاوخمی او وکو هاوخمیه اینا جگه بو او پر نکات او لشه لیلو نابه بچی برنج لینه بچی رون لینه بچی چشکا بچی چا لینه او اگره تو با پرسیاری یکم ایم وکو هاوخمیه گا او من کردو اینا وکو بتوانیشته بو او خلکو که نتوانی خود بجارید بجارید کلو والاهی بلن بجداریم کرد بجداریم نکردو چکو به پی اوی که من لدوکان ابو مجالم کم بو بلام جگه نگره بو اوان برای من جگه نگره چکو تو کسی خلقی لیه مرد بیو چی لیو شتانه بکن ابی تو چی دسی بگری لروی مادی او مادی باشتره بو او کسانه بو ای بتوانه خوی لفه بخوا شته بکره درمانه بکره بلام وکو جنابت فرمود هاو خمیه که اما او کمپینانه که کراوه لکردستان کرد خلقی که باش و عاطفیه خلقی که هاو کاری کرد چکا خوی لی قوماوه او کسی که خوی لی بقومه ازانه لی قوماوه کن ما اساتیان سونم یعنی او بینی لکرستادکا بینی زور رو گوره رو خواه قبل این حریمی کردستان برگو جوره بومه لرزانه اگری؟ خوی اگه خوای گوره بیوه هیچ تیر رگی لی نگری او یک ابه باور من به او به ایشکه خوای گوره ایکا و دوم حرمی کردستان لروی او کلا سر هیالی بوم لرزنیه او ایما جو من گرتوه او ایشالا دوره بین نو کار ساتانه اگر بش به
شتێکی کەمە بەحکمی ئەوەش ئێمە بینای بەرزمان کەمە وە خانووەکانیشمان پاڵیاوە بەیەکەوە سە بۆ نمونە من ئەم لام دیوارە ئەو لام دیوارە دیوارەکان بوون بە چواردانە کەمتر زیانمان بەرەکەوێت ئەگەر شتێکی واش ڕووبا بەڵام بۆ بینابەرزەکان من شارزاییم لەو بینابەرزانە نیە دائیمە شتی درێژ زووتر ئەچەمێ زووتر ئەکەوێ زووتر لارە بێتەوە بەس تۆ شوڵێکی کورتێ پێبێ زۆر بە ناڕەحە دەتوانیت لەبەرەوە بینای بەرز ترسی زۆرترە وەک لە بینانسمەکان ئەگەر هەر کارە ساتێک ڕووبە کەوان نابێتتر لە مەلا ئارین بیلە بکەینەوەگە هەر بینایەک تەنانەت خانووشمان دروست کرد کە بە زۆرێک وێت بەرگی بوومە لەرزە یاخۆشێک ڕووداوێکی سروشتیتر بگرێت خۆی من بە شعرێ جوابی تۆێم مەولەویە فەرمێ زۆڵفێ لول نەبێ لە کارخانەی خۆی حەشا لەو زڵفە من بێزارم لێی تەمانەوە بە هەورامی وتێتی من بۆتەکەم بە سۆرانی بۆەوەی کە خەڵک تێبکە ئەو سروشتەی کە ئێمە هەمانە جاران چۆن بووە بچینەوە سەر ئەسڵەکە هیچمان لێدایە یعنی ئێستا ئێمە لە سروشتی خۆمان لامانداوە یعنی تۆ بێ هەزاران کەس بکەیتە یەک خانووە نەک ئەو کارەساتە ئەگەر لێچوونی غازێک ببێ کارەساتەکە گەورەترە بەڵام تۆ ئێستا من خانووی خۆمەیە سەربانی خۆم زیایە حەوشەی خۆم زیایە دیواری خۆم زیایە بەردرگای خۆم زیایە بەڵام تۆ ئەچی بینایە بەرزەکەی تۆ هەشتانەوە قات تۆ ئەم هەموو خەڵکیەکەی تسەر ئەگەر بوومە لەرزەش نەبێ شتێکی ئاسایی کارەبا بڕانێک ڕووبا کارەساتەکەی زۆرترە بەڵام تۆ لە ماڵی خۆت ئێستا من لە دەرگاواڵی لە سەربانەواڵی لە شوێنیکەوە دەرەچم بەڵام ئەو لەکوێ دەرچێت لەبەرەوە سروشتە کۆنەکەی خۆمان ئەسڵەکەی خۆمان لە هەمووی چاکترە کاک باخوان سلاو لە ئێوەش بخێر بێن سەر چاوم کاک باخوان خۆتە زانی لەچۆن ڕۆژی ڕابردوو بوومە لەرزەیەکی بەهێز تورکیا و سووریای هەژار هانی بە هەزاران کەس بوونە قوربانی بە هەزارانی تریش بریندار بوون هاوخەمی هاوڵاتیانی سلێمانی بەتابەت بە ڕێزت چی بەو کارە بەداخەوە بەداخەوە بەو کارەساتە ئەو کەم نەبوو هەم تورکیا بێ هەم سووریا بێ ناخۆش بوو چکە ئینسان هەر ئینسانە هەر هاوڵاتی هەر وڵاتێک بێت و هەر شوێنێک بێت بەداخەوە کارەساتێکی زۆر زۆر ناخۆش بوو سلێمانی پێوەی دیار بوو یعنی بەڕاستی پێوەی دیار بوو کە ئەو برایانەی هەم سووریا و هەم تورکیاش کە ئەوان لێ بەسەر هاو کارەساتێکی گەورە بوو ئەو کەم نەبوو بەخوان لێرە ئەنی لە هەرێمی کوردستان و لە عراق شانات کەمپین و کۆکنەوەی کۆمەک و هاوکاری کۆکرایەوە ئەمانە تا چەند گرنگ بوون بۆ ئێستا بلەم دۆخەیە کە ئەوان زیانیان بەر وەڵاهی باشە سپاس بۆ خۆی یعنی یەکسەر هەرێمی کوردستان بە تایبەتی یەکسەر یعنی چەند تیمێک تر گرنگ نییە هەر شوێنێک بێت هاوکار بوون هاوکار بوون ئەوە شتێکی باش بوو یعنی هەندێک شت هەبوو ڕەوانیەوە کە ئەو هاوکاریانش بە پێی توانە ئێرە خۆی وەسعی ئەو باشە نەبوو بەڵام هەر هەڵوێست هەبوو شتێکی باش بوو بەڕای من شتێکی زۆر زۆر باش بوو ینی هەر بەعام بە هەموو سلێمانیەوە دیار بوو هەولێریش هەموو هەرێم هاوخەمن بەڕاستی بەژاری کەمپینەکە و کریس کۆمەک هاوکارێک مرد بۆ کەمپینە وەڵاهی نە وەڵاه من وەکو ئەوە یعنی بەشدار نەبووم زۆر سەرقاڵی ئیشی دایرەوە ئەوە بووم بەڵام هاوخەم بووین بە هەموو لایەکەوە هاوخەم باخەوان ئەنی ئەگەر بسەیرکەن لێرەژە لە سلێمانی یا لە هەرمی کوردستان کۆمەڵی بینای بەرزمان هەیە ئایا بە بڕوای تۆ هیچ مەرجێکی تایە بۆ ئەگەر بوومە لەرزەیەکی شتێکی ڕووبات وەڵاهی ئەوە ئەوانە ئەزان کە لەو بوارەیە کار ئەەکەن بەڵام سپاس بخوا ئێرە بینای ئێرە باشە شتی کۆنیشی تایە بەڵامی تر حکوومەتیش حەقە حەقە لە ئێستا بەولاوە هەنێ شوێن هەیە ینی ئەگەر ئەزانەیە کۆنا ئەگەر ئەوەیە بە چۆڵ بکرێت یان باش بکرێت چکە ئەمە کارەساتە کەس ناتوانێت ڕێگری لەو کارەساتانە بگرێت ساتەکە سروشتییانێت بەڵێ بەڵێ کارەساتێکی سروشتیە وەگەر یعنی خەم بخرێت خراب نییە چکە ئەوان دەوڵەتن وڵاتە یعنی قوتی زۆرترە لە ڕووی هەموو شتێکەوە بەس ئێمە هەرتوانامان نییە ئەگەر شتێکی وان ببێ خوانەخواسە بەخوا بەرگە ناگرین قوربانم بەخێر مامە گیان خۆتە زانی لە چۆن ڕۆژی ڕابردوو بوومە لەرزەیەکی بەهێز تورکیا و سووریای گرتەوە بە هەزاران کەس زانی زیاتر لە 44000 کەس جانیان دەزیاوە هاوخەمی تۆی هاوڵاتی چییە وەڵاهی مە زۆر پێمان ناخۆشە بۆ بوومە لەرزەیە یانە کە چاومان کۆتۆ لە تەلەفردوێنەکە بە ماڵ و مناڵ و خانوومان و ئەمانی خەڵک
يعني إنسان أجا هر كذي إسلامي بيه أبي هر بينا خوش بيه شو كي كارساتي كي وا خوايه ولا خوايه خوا خوي زاني شو يكا لكن فيمان ناخوش بيه حقيقة لا وإيمش و كلا خوا دا دا داويتي دا تركيا وسوريا العراق شعب كبير العراق كم ترى أو كم ترى وكو تركيا نية تركيا منطقة كي قورو بلاوانة لكن يما برقى وناقرين والله برقى ناقرين والله برقى يما لكردستانة بشرتي بطايبتي لكردستانة چونك كردستان لو بشتر لقوم لقوما بوا درب در بوا عليكم هاو كامبين للراجل كامبيني كوكنوي كومكو او كاري اما شون بو اي اما باجنا بو والله بر والله هركز او كاري او بكات معناه او باشتريشتا بو او ملته باشتريشتا بو او ملته شون يعني انسان او معلوم نالك او تونة تتر صفر تونة تدر او صفر إن جاتوا أنتوا كم كمكيان بكي حذرة بيبي. إيش بقى هم أنو كمك واقعي؟ بار والله، بار والله بيبي سأقدر كذا بيبي. همو كذا يعني هو شيء كي إمامه من يكين دنيا مسلمان إسلامي. لا بس يمكن الهرم كردستان هو تبرج بناء كان من برج أو بجوار بمن أردنا يقدر. بخبر ما كه نيمان أو بملته كلامي كوتوا. باور بكل كردستان اللي ربك إلى كردستان يرى زحمته زحمته بو شونكي وكو أو لتركيا هاتون انت بدم يعني ولا شوين كاني أوروبا و لأمريكا وأمانة باور نكم كردستاني إما بون شوية بين بدم مانو لبر أو خواب بمان باري دي لو بلاي كاكرا سلام سلام عليكم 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 سلام تركيا بتايبت. ان خو ته زانی رسن روز برابردو بو منرزه کرو یاله ترکیه او سوریه په تابله ترکیه بازارن کسې کړه قربان باشا هسته چون بو چون هاو خمی خو دره سره ته سپاسی برنامه کې ته نګم یا خو خیر بین والله یمو کو کورد هاو خمین له همو تیرکان ترجیه واستر له همو قومکان ترجیه واستر اتوانم بلم کورد له همو یان زیاتر هاو خما که خو مان بسر معنا هاتوه لكارساتي هلاب جار لشمية باران لأنفال لزوري تر وبش بحالي خوم من خوم كومشي او مسألة يمكردوا ماديا معنويا او هيتش انسان فيديو كان بيني براسي كارساتي شوايا دلتا بيه بهزار بارشو تجاوك خلشي كيستم دي دو لي قوماوي او شوانانا فيديو يبيني عفو او شوانانا كومالا خلشي وايت يايا براسي همي إنساني بريزو تشاكو يعني عائلن بمعنى كلمة أو منطقانا ميوان دوست خلشي شي تشاك مع الأسف يعني كأول رياوة مقر كسيك بي خوش به بي عقلانا بيركاتو لكومالي مسائل كتيانا قشت به يعني آية دي ديكي ترى هيني بي أو بي سياسي بي أو كهيش بيوان ديشي بخلشي كي سفيلو منالي داما أو أوشتانو بيشي ويقنية زور زور من پی نخوش بود و انشاالله جگیان بهشت بیه و دوباره نبیه تو از نی خوا. که کاروان، هنی اوف چه ویدیویی که چشتهک زور سرند جو توی راکیو شکا بکو خود دوتی کمک و هاو کاری خالقی ترکیه ات کردو. چیشتهک سرند جو راکیو شکا بوش و از بریار ده کمک بکی. ولی ویدیویی که منالش یعنی هنر در و هشت ما بو بوش و از پیه کنی. هنا أنا درو خلشيك لدرو دايشيو باوشيو كسوكاري بويا قريان واللوت في خواهي قورشن بيني كأمنا على شانيك لو جر زمينايا لو شوانايا وكهيش هيشي بسرنا عادوا خواهي قورا باراس يدي وزوري تريش لآفرتو منارو بياو وقنجو ماشا كاروان
تاسون پیوست اسلام بینیمان ل عراق و رمی کردستانش ل سلیمان جانی کمک و آوکاری کوکریا و تاسون پیوست ل استایا به یک دنگ به بکو برای همان پالپشتی زیان لکوتوان بکنیم. والا به تأکید اما من زور پیوسته که جوی نین هیچ تکیتر تنیا چاو منو دید من او خلق بس از منو لیقوم آو ببینه و بیر لهیش تکیتر نکینه و انسان اگر وکو دینیش نیکا وکو انسانیت بیکا هر کسی که تربیت تناند اگر امکار ساعت بسر اروپا و اسرائیل شابه با کردیش نبن با هر ادیانی که تریش بن انسان و انسانیت به لگل یانا متعاطف به هاوکاریان بکا با تناند که بقصه ای که خوش با نرمونیانی با شوازی که تو جلو برجی که لخوز زیاده لمالو اتوانی بی بخشی اگر پارش نبه بونمونه با همو شوازی که اما لکلی آنها هاو سوز بین. اکارانی زود رس پاست. یا خواب خیر بیان سر چه وکان. مامو سازی سلام علیکم. سلام علیکم و شما سلام علیکم. آموزش عزیز و کوهنرمندی، کوهنرمندی که دیاری هرمی کردستان خود زنی لاتشان روز را بر دو بومن لرزه کی بیه است. تو ترکیه تو سوریه گرته و به هزاران کسی کرده قربانی. و کوهنرمندان ایوه ها چون ها خمی خودتان راگه. بله. دیاره یه ما کوهنرمندان او روداوی بودن او کار ساعت ما زور پی نخوش بود. زور کاریگری ها بود لسرمان. اب کار ساعتی کی سروشتیه و داخله براسی کار ساعتی که زور ناخوش ناانسانی کار ساعتی بود یعنی بلند همه جهانی هشان و تایبتی هنرمندانیش لحریمی کردستان بود کار ساعت زور غمبار بود و حلوستیشیان ها بود با کوکردوی کومک و یارمتی بود او زیان لکوتوان و لکوماوانی او کار ساعت گوره که با سر براو خوشو کسکانی ما هد ل ترکیه و لسوریه همون سال خود زنی یعنی لسلمانیش کمپین کوکنوی کمک و آوکاری خریه و برازشان برژاریتان کردو پیما بله منی جار وکو حلویس یکی انسانی اوی لطوانا ما هبو وکو خوام بشدار بوم اما شتیق یعنی او کارسات سروشیانه کارسات انسانیانه کارسات یعنی بدل ل لانی قومی و لانی دینی و لانی ایدولوژی آنه یعنی او شته که ناخوش اگر بسر هر ملتی که تری دنیا بید انسان به حلویسی به هنرمند به حلویسی به اما جو که حلویسی که انسانی و نتوی و هم حلویسی که چینایتی و او حلویسی که انسانی بحانه او انسان لقومانو هاتینو و هوای توانی بید من لحریم کردستان و شونگانی تریش کمک لآزاری و خلقمان کم کرد آموزا، با آواش بلم. چشته کی امکار ساعت سرنجی تو رایکش که بریار بی کمک و هاو کاری بینیری. چه ویدیویی، چه صوریگو که وایل تو کر سرنجی رایکش هاو کاری بکی. مدا خواهد و آن بلم زور صوری تیاب و زور چیرو کی دل تزینی تیاب و هم بسیار انسان کانه و تایبتی منال کان و تایبتی پلور کان حتی آجلا کان کار ساعت که او خوی کار ساعتی کی گوره بود. کاملا کار ساعتی پشکش لنه یا شور بود یعنی براسی او کار ساعت پشکانش گوره او کار ساعتی تر اونی تر او کار ساعتی گوره تر گونه تر خلقی هان نکه کمکی که خلقی زیادتر او این که ولی کاریگری زیادتر مثل خلق درست کرد لیسته تا چون پیوسته به هموان و وقت برای هاو کار بین و خوشگو برای کن هاو کار بین که کمک و هاو کاری زیادتریان بکو کرده اوی راستی به اول که یک وقت آماشم بیاد که یک انسانیه لیسا دوی زیادتر و زیادتر هوا بیم متعبتی اوانه کردن و هاوزمان و براو خوش و کسی یمن لسوریا و لترکیا اوانه روشگاره که با هاوکاری ایمه بود ایمه دوی هاوکاری هم بین اگر کردیش نبی هر انسانه که کارساتی که و سروشتی لب قومی یا کارساتی که اوائی بسرابید لسر هنرمند لسر حالاتی لسر هر کس یعنی پیویسته و کوی حالات یک انسانی کمک و هاوکاری همون من به یک جوانی به یک همون من انسانی همون من
آزاری او آزاری من آزاری من آزاری او دبی ما آوا بیکنیم ولی این انسانی که بیکنیم خوشم سان ام اس لگل زور برسک اری عبد اللطیف شاعری اتوانم بلم دیاری تایبت پارزگای حلب زو پارزگای سلیمانی شو اسملای مام ساری سلای فان سلاو بو ایوش سپاس تانکم زور سپاس زور فشال بینم رتو زور سپاس بو ایو بو کنال عزیزه کتان بو چنابتان مام ساری خود زانی لسان روش را برده بو ملرزه چی بیس ترکیه و سوریه گرته و بدا خو به هزاران کس بونه قربانی هاو خمی خودتان چون را اگر بوم کارس دیاره طبعا ایمه بچندین شواز پیشتریش ولی رابردو شا سالانی رابردو بزمانی گردونی بزمانی شعر و بزمانی لانه هیومانی اکا وکو انسان سازی و بزمانی کردائیتی بلین وک اوی که هاو بشین لزمان و لکرتول و فرنگا هاو خمی من راسی را گاند و بتایبتی لری ادب و من بش بحالی خو وکو شاعری توانی و ما بزمانی شعر لری میتافوری ادبی و اوی که لدل ما ای وکو هاو سوزی وکو هاو خمی وکو پشتو پنایی بو ایمه جوریگ و لشپرزی روحی و توانی مانا لری ادب و لری شعر و اوی که توانی بیت من براسی هاو خیو من در بری و مام ساری باباسی که وش بکنانی لحرم کردستان و عراقی جانی کمک و هاو کاری کو کرای و جوابلم ایوش بجاری کمک و هاو کاری کتن لسالانی رابردو او کو یک دو دستگاه خیرخوازی اما او من کردو براسی امجار نمان توانی اما چون که لبروی که لحالب جا اشین یک دو ریخ راوی خیرخوازی اویان کرد بلام اواندهی که من یعنی دور یعنی تأثیری کرد بیت سر قلم و هزر و دنیا بینی من او لحظه ساتانه کو مشهده که یعنی براسی قیامتی من بینی اما وقت چون لکیمیا باران و لانفالا کوملک مشهدی گوره گوره مبینی و که براسی بس لقیامت آمانه ابین بیر لم کارساتانش کارساتی سروشتی بیا کارساتی دست کردو سیاسی اوانه بی هنده مفردی مشهده براسی ادوسینه و روح دویرانه که برای من ایتر شاعر و روشنامنوس و روشنگر لو حالتانه اگر نین دنگ براسی ماهیت لدست این خوی بش بحالی خوم هنده مشهده کیمیا بارانم یتو بیر انفالم یتو بیر و همو او قرب سریم یتو بیر که برانبر به تاکی کرد یعنی دلاله بو دروز بو عمیر بش بحالی خوم گو شاعر براسی زور جار یعنی ام وستینه او مشهدانه یعنی زور جار وگ او تری که ده سال پیر تکا مام سازی سلاوی خواهی بیم خود زنی لما اوی رابردو اتوان روش رابردو بو من ارزهی که بیست تو ترکیه و تو سوریه گرته و بدا خواه هزاران کس بونه قربانی ایو که هنرمندان تون هاو خمی خوتانه گینن اتانوی چی بلن خوی لراسی دا همو او کارساتانه لروی مرویی و یعنی کارساتی که دلتزینه یمش مرووین و هاو خمی خوامان دا گینین بو او کارسات دلت زینا وانش انسانن یعنی ابی ایما هاو خمی مان هبی اون دی بتوانی لنزی شانا و وکو هرمی کروسان دویر رای او همو نار راحتی و بارگرانی لسری خوشبختانه یعنی توان راو اگر کمیش بید پال پشتی بکن من با خوم زور خوشحال بم بوا بریاتو انای اوشم هبو های وکو بابلین بش داربون با فعلی بکر داری چی بمتوانی آیا اگر من دال اگر رزگار بکم شانازی جیانم پیو بکر دار براسی اوانا کارساتن اما نابی کمال وطی املاو لاو او امان ها بی وقت همای نستی بی آگداری و بین که لحر شوینه چی جیان دار کسی دلی نارحت بی مرووی که بی خمی بو بخوا وقت انسان مامستم نه لهرمی کردستان و عراقش کمک و کاری کوک رایوا اما اش باش بود بله ما بسم او بو لهرم و به تایبتی من بینیم لسلمانیش بود بله لسلمانی کمکی که جوان کرده لیان هم دیل روشن بیر و لکسایتی و هم ده سلاتی سنوره که جگه خوشحالیه
هیوادارم امکانیت و دەسەڵاتی ئێمە وەگەریان بگاتە ئەوە کە بتوانین هاوکاری وڵاتانی دووتریش بکەین لە کارەساتێکی وەک ئەو جۆرە کارەساتانەدا. وەکو هونەرمەندێک ئانی ئەم پرسیارە لێ یەکەم پێم وایە هاوکۆمەک و هاوکاری شیکردن ینی چی وای لێکری و کۆمەک و هاوکاری بکەی بەتایبەت چ سۆڕەیەک چ ڤیدۆیەک چ شتێک سەرنجی تۆ ڕاکێشا کە بڕیار بیت کۆمەک و هاوکاری بکەیت؟ والله وێنەکان زۆر بوون وەکو دڵتەزانن، بەڵام من دایکێک مەبینی کە بۆ منداڵەکەی دەگریایان بۆ کچەزا و کچوو بۆ ئەوانە بەڕاستی زۆر خەمم خواردووە. ئەو منداڵانەی کە مەسەلەن ڕزگاریان دەبوو بە تایبەتی ئەو کۆرپەیە هەر زۆر زۆر یعنی بریا لێرە بووە بم توانیایە لە لای خۆم گەورەم کردایە وەکو مناڵی خۆم و جێی خۆشحاڵیە کە تاکە تاکە ئێستاش بینین کە خەڵکانێک هەیە ڕزگاریان دەبێ. ئەوانە هەمووی کارەساتن کە ئینسان ئەگەر تۆزێک دڵ و سۆزی هەبێ تۆ ئەگەر بەسەیت بە مرۆڤانەیەتەوە ئی چۆن ینی کەواتە لە شوێی مرۆڤایەتی یاین پێویستە لێستاشانی چونکە زەر زیانەکان ئەوە نەزۆرن بە ئاسانی لەوانە قەربوو نەکرێن. تاچۆن پێویستە بەردەوام هاوکار بین؟ بەڵێ، خۆی قەرەبوو نییە، ینی ئەمەوەتی خۆی کارەساتمان بەسەر هاتووە. مەسەلەن ماڵمان سوتاوە، ناڕەحەت بووین لەگەڵ ژیانە لە هەشتاکانە. باشە، ینی قەرەبووەکەی ماوەی ئەوێ بەتایبەتی قەرەبووی ئینسانی، ینی تۆ کەسی ئەزیز دەدەزێی خێزانەیە تاکە گەنجێک پیاوێک دایکێک مناڵێک ژنێک ڕزگاری بوو ئەوە کارەساتەوە هەر لە دەروون و خەیاڵ و وەک ئەندێشەیەک ئەمێنێ. بەڵام هاوکاری مرۆڤیەکە یا مرۆڤایەتیەکە وا ئەکا مەسەلەن باری ئەرکی سەرشانیان یا بار قورسی سەرشانیان سوو بکرێ، هەمیشە بە هەج شێوەیە لە شێوەکان بێت جێگەی خۆشحاڵی و هەز بەوە ئەکەن کە خەڵک لەگەڵیانە بەشدارە سۆزی هەیە بۆ ئەوان ناڕەحەتە بۆ ئەو حاڵەتە. زۆر سوپاس ئەزیزن. ئەزیز ئەزانی بەرنامەی ئاژین ئەوەی بینیتان هاوخەمی هاوڵاتیان و هونەرمەندانی دیاریکراوی شاری سلێمانی بوو بۆ کارەساتەی کە لە چەند ڕۆژی ڕابردوو لە تورکیا و لە سووریا و بەتایبەت لە تورکیاش کە بە هەزاران کەس بوونە قوربانی. هیوا خوازین لەخوای گەورە داواکەین کە ئەوانەی کۆچی دواییان کردووە جێگەیان بەش بێت و ئەوانەی برینداریش بوون بە زووترین کات چارەسەری پێویستیان بکرێت و ئەوانەشی تاوکو ئێستا کە لە ژێر تاروپەتوی بینەڕووخاوەکاندان ڕزگار بکرێن. تا بەرنامەیەکی تر بابەتێکی تر بەخواتان ئەسپێری. خواتان لەگەڵ.